خۆشە بیڕی، یعنی ئەم دەرز و بەسەراتانە گات بەجێ خۆی، یعنی ئەو زاڵم تا قەبرەکە لەگەڵ خۆی نابانی. ئێستا من لەو ژێرخانە بە مردمایە کێ زانی؟ تۆ هاتی بە دەمەوە، هەرەو کاتە خۆشتر نەبوو. خەڵک بۆیە ئەڵێ حەزم بە زەمانی سەدام بوو، ناڵێ زوڵم و تەعدا قبوڵە، ناڵێ ڕەزالەت قبوڵە. بێزارە بێ لە ژیان ئەو کەس، ئەو کەسە مەئیوسە بێ لە ژیان. یعنی خوای تعالی فەرمێ ولا تيأسوا من روح الله انه لا ييأس من روح الله الا قوم الكافرون. کەس لە ڕەحمی خوا بێبەش و بێبەزەی نابێ مەگەر یەکێ زۆر گوناحبار بێ، سەرکەش و طغیان و لە خۆبایی بێ. زانی بۆ؟ بەخوا بمردینایە لەگەڵ ئاوماڵا جەژن. ئەزای بۆچی خۆزگە بەو ژێرخان و دونیایە خوازی حەق؟ لەبەرئەوەی تۆ زەو کاتە وەکو ئیسا نەبوو زەوڵ و زۆڵ و شەق و تەعداکەی لەسەر بەردەوام. خەڵک بۆیە خۆزگە بە مردن خوا. ئەنا مردن خۆش نییە، کەس خۆزگەی پێ ناخوات. بڕوا ناکەم یەکێ هەبێ لە ژیانا مەگەر زۆر بێزار بێ، چێ لە ماڵەوە حەبل خۆی هەڵکا و بە دیواری پانکا خۆی بخەوێ. بۆیە خۆزگە بە شتی بێ تامە خوا. بێزارە بێ لە ژیان ئەو کەسە نییە زۆر دڵی ناڕەحەتە، ئیتر تاکە ئەمەلێکی نەماوە لە دنیای دا خۆکوشتن بێ. ئەزای بۆچی خەڵک ئەڵێ خۆزگەم بەو کاتە؟ ناهەقیشی نییە، چون تەکەبورە بەسەر خەڵک و خەڵک بکوژم و سەر بڕم بارەزوو خۆم. ئەڵێ خۆزگەم بە مردن. ئەڵێ ئەو ڕەفیق و برادەرانەت لەگەڵما چوون بۆ قەبر، ئەوان لەوانەیە لە بەهەشت و شوێنێک خوا من ڕووڕەشی قیامەت کە. وا ئەڵێ ئەو کەسە.